ئەزیزان هەمیشە خەم خەمی پەروەردەیە و باس لە باسی پەروەردەیە، لەبەرئەوەی هێند کاریگەری هەیە لەسەر کۆمەڵگاکان کە ناکرێت ئێمە تیا ورد نەبینەوە و گرنگی پێنەدەین. بێگومان بەرپرسیارێتی هەر لەدایکبوونی منداڵەوە دەست پێ دەکات لەوەی کە ئێمە پەروەردەیەکی دروستی بکەین هەتاوەکو هەموو قۆناغەکانی تری ژیان بە شێوازێک پەروەردە و گرنگیدان بە منداڵی پێویستە، بە تایبەتیش ئێمە لە هەموو قۆناغەکانە ڕەنگە پەروەردەمان هەبێ، بەڵام لە قۆناغی منداڵیە ئەو قۆناغەیە کە بەڕاستی پەروەردە پێویستە و کاریگەری لەسەر هەموو قۆناغەکانی تری داهاتووی دەبێ و تەمەنەکانی تری دەبێت و هەموو کۆمەڵگایەکی سەقامگیریش ئەوە دڵنیابن کە پەروەردەیەکی دروستی هەیە. ئێمە دەمانەوێت بزانین کە چۆن دەکرێت کار لەسەر پەروەردە بکەین، ئایا تەنها لە خێزانەکانە یان ئەوەتا ئەبێ لە ناوەندەکانی پەروەردە و فێرکردندا، لە کایەکانی تەنانەت ئەو شوێنانەی کە بۆ یاریکردنی منداڵ دانراوە، چەندین بابەت و تەکنیکی نوێ هەیە بۆ پەروەردە، ئێمە توانیومانە بۆ نمونە لە کوردستان ئەمانە پەیڕەو بکەین، یان ئەوەتا دەکرێت ئەم بارودۆخە چی لێبێت ئەگەر بێت و خەم لە پەروەردەی و داهاتووی منداڵەکانمان نەخۆین. میوانداری بەڕێز مامۆستا گەشتیارمان کردووە کە لەم تەوەرە لەگەڵماندا دەبێ، بەڕێزیان ڕاهێنەری پەروەردەیین. مامۆستا بەخێر بێن، سپاس بۆ ئامادەبوونتان. زۆر سپاس بۆ ئێوەش، سڵاو لە گەشتیار بەخێر بێیت. سڵاو لە بینەرانی کەناڵی پەیام، دەستان خۆش بێ، بابەتێکی گرنگ و پێویستە بە تایبەت بۆ کۆمەڵگای ئەمڕۆ. مامۆستا گەشتیار، زۆر جار ئەو گلەیە کرێ ئەڵێ بۆچی ئێندە باسی پەروەردە کەن، پەروەردە بوو بە چی؟ ئایا بەڕاستی هێندە گرنگە ئێمە گەر هەموو ڕۆژێکیش باسی لێوە بکەین ئەو کاتە هەست بە بوون و گرنگیەکەی بکەین؟ بە ناوی خوا. بابەتی پەروەردە بابەتێکە بەردەوامە، یعنی گرنگە، چونکە ئەگەر دقت بێ ئەمە سۆڕێک نییە بڵێ تەواوتر لەمەوە دەست پێ کات و لێ کۆتای پێ، بەڵکو سۆڕێکی بەردەوامە کە گرنگە بەردەوام تاکەکان کە هۆشیاریکی باشیان بۆ هەیە، بە تایبەت دایک و باوکان دەبێ وریابن و گەنجانیش بە هەمان شێوە. زۆر کات کە باسی پەروەردەکەین گەنجان لەو بابەتانە بۆ نمونە یەکسەر خۆیان دوورەخەن و یا کەمتر حەزیان بۆ بابەتانێ بۆ و ئەزانێ بابەتە تەنها پرۆسەیەکە دایک و باوک دەگرێتەوە یاخود نەک و باپیر دەگرێتەوە، بەڵکو بە پێچەوانەشەوە گەنجانیش دەگرێتەوە، چونکە گەنجانن دەبن بە خاوەن مناڵ، دەبن بە خێزانێک پێک دێنن و دەبنە باوک و دایک. بۆیە پەروەردە بابەتێکی گرنگ و پێویستە و بەردەوام پێویستەکە هەر تاکێ ڕۆشنبیر و هۆشیاری بۆ ئەم بابەتە هەبێ، چونکە ئەمە نەوەی داهاتووە، ئەمە پێوتێ گۆڕانکاریەکانی داهاتوو، پێوتێ پایەسەرەکیەکانی کۆمەڵگا، چونکە ئەگەر پەروەردەیەکی باش لە کۆمەڵگایەکی باشە بەرهەم بێنرێ، کۆمەڵگایەکی زیندوو دروستەکە، کۆمەڵگایەکی چالاک دروستەکە، کۆمەڵگایەکی خوێنەوار و هۆشیار و دیندار و بە ئەخلاق دروستەکە. ئەی بە پێچەوانە بێ کارەسات دروستەکات. باش، پەروەردە ئیشی کێیە؟ یانی بۆ نموونە ئێمە تەنها بیبەستینەوە بە هەندێک کەسەوە، بە هەندێک دەزگاوە، بە هەندێک موئەسەسەوە، یان نا پەروەردە یەکەم گشتگیرە، دووەم خاڵی دەستپێک و سەرەتای لە خێزان و دایک و باوکەوە دەست پێ؟ بەڵێ کاک دانا، پەروەردە وەکو بەڕێز ئاماژە پێیە چەند بەشێک ئەکات. یەکێ لەو بەشانە کە سەرەکی و گرنگە دایک و باوکە کە دەبنە خاوەن منداڵێ و ئەنجا دەگەڕێتەوە بۆ کۆمەڵە کەسانی تر، مامۆستایە، دەزگایە، ڕێکخراوە و تەنانەت جای وایە ئەم بابەتانە ئێمە کەمتر بێ ئاگا نین، پوورە، مامە، خاڵە، خوشک و برایە، چای وا هەیە خوشکێکی باش لە ناو عایلەیەکی عایلەکەیە پەروەردەیەکی جوانی خوشەکانیەکە، پەروەردەیەکی جوانی براکە. چەندە کەیسمان هەبووە کە خوشکە بۆ تێدی من ئەم خوشکانی خۆم بەخێوە کردم، برایانی خۆم بەخێوە کردووە، ماشەڵا مناڵێکی باش و چالاک دەرچوون. بۆیە گەر بڵێین پەروەردە ئیشی کێیە، بە ئەولەویەتی بابەتی سەرەکی دایک و باوکە و ئەنجا دەڕواتە ننگ باپیر، دەزگاکانی ڕاگەیاندن، ناوەندەکانی پەروەردە، ئەو کەسانی کە خۆیان بە شارەزا و کەسانی پسپۆر دەزانن لە بوارەکانی پەروەردە و مامۆستایانیش بە تایبەت لە قوتابخانەکان کە ڕۆڵێکی سەرەکیان هەیە لە پەروەردە. چە ئێمە منداڵەکانمان هەتا قۆناخی 5 ساڵی یان تا 4 ساڵی لای خۆمانە، ئەگەر دایک و باوکێ بۆ ئیش و کارێ یان داوام شتێ ببینێتە دایەنگە یان شوێن لە بابەتانە، بەڵام ئەوەی کە زۆر زۆر عامەکە کە دەست پێیەکە لە 5 ساڵی بەدواوێ لە ڕەوزەوە دەست پێکە بۆ قوتابخانە، ئێ پەروەردە و کاتاوێ بە بەشێکی تر لە دایک و باوکەکە دەرچێ ئەچێتە قۆناخێ پێوتێ مامۆستا، پێوتێ هاوڕێ. چا زۆر کات دیقەتمان دابێ هاوڕێش پەروەردەکردنی منداڵە. تۆ مناڵەکە دەنێریتە قوتابخانەیەکەوە هاوڕێیەکی پەروەردەی منداڵەکە دەگۆڕێ. کەواتە ئەگەر بە گشتی باسی بکەین پەروەردە هەموو جۆرێک دەگرێتەوە، بەڵام سەرەکەکە دایک و باوکە تا پەروەردەیەکی تەندروست دروست کە بۆی کە منداڵەکەی بۆ کۆمەڵگایەکی باش دروست بێت. باش، ئێمە بۆی پەروەردەی منداڵ بکەین ئایا پێویستە لەسەر؟ تاکی منداڵ ئیش بکەین یان ئەوەتا پێویستە لەسەر ئاستی گروپ ئیش بکەین یانی ئێمە زۆر جار پێمان وایە گۆڕانکاریەکان زۆر زۆر ئەبێ گەورە بن بەڵام بەوەی کە ئێمە لەسەر تاکێک ئیش بکەین ڕەنگە کاریگەریکی زۆر درێژخایەنی هەبێ یان زۆر جار دەوترێ هەموو کەسێک کە بەرکەوتەی لەگەڵ منداڵا هەیە خۆی بەشێک بەرپرسیارێتی هەیە لەوەی کە پەروەردەی ئەم منداڵە پێک بهێنێ. لێکدانەوەی تۆ چۆنە بۆ ئەمە؟ یان ئەوەتا ئەبێ هەماهەنگی هەبێ لە نێوان هەموو سێکتەرەکانا بۆ ئەوەی پەروەردەیەکی دروستی منداڵ بکرێت؟ بە تاکید گرنگە کە هەماهەنگی هیچ ئەوە پێویستە کە هەبێ، بەڵام ئەگەر ئێمە دیقەت بەین بڵێین پەروەردە لە کێوە دەست پێ یەکا، گەر پرسیارەکەش ئاوا لێ بکەین، پەروەردە لەو کاتەوە دەست پێ یەکا کە هێشتا دایک و باوکەکە زەواجیان نەکردووە. ئێمە زۆر کات لۆچە لامان عەجیبێ، ئێمە وازانین پەروەردە لەو کاتە دەست پێکا کە مناڵەکە لە دایک ئەبێت و تۆزێ عەقڵی پێ ئەشکێ ئەنجا ئیتر ئەڵێ کاتی پەروەردەیە. نەخێر، بەڵکو پەروەردە لەو دەقەوە دەست پێکا کە ئافرەتێک ئیتر وردە وردە ئامادەیە بۆ پرۆسەی زەواج. پیاوێک کە ئامادەیە بۆ پرۆسەی زەواج، کە ئەیەوێ زەواج پێ بگەێنێ، لەو پێش ئەو قۆناغە پەروەردە دەست پێ ئەکا. تۆ دیقەت بە ئەڵێ پیاوان خانمانێ بکەن بە هاوسەریان کە منداڵەکانیان بە باشی پەروەردە کا. وە دیقەتی مێژوو بە زۆربەی ئەو دایکانە ڕۆڵێکی گەورەیان هەبووە لە دروستکردنی زانای باش، کەسایەتی باش، مامۆستای باش، ئەو پیاوە بەڕێزانە و پیاوە بەهێزانە کە لە کۆمەڵگایا هەبوون لە لە دینیشا کە بە هەمان شێوە لە سەردەمی سەحابەکانە کە بۆ دایکان ڕۆڵێکی گەورەیان هەبووە لە پەروەردەکردنی منداڵ. بۆیە گەر بڵێین پەروەردە بە ئەساسی و دەستپێکردن دایک ڕۆڵێکی گەورەی هەیە لە پەروەردەکردنی منداڵ. ئەمە یەک. دوو، پەروەردە لە قۆناخی دەستپێکردنی منداڵ کە لە دایک دەبێ دەست پێ دەکا و ئەنجا قۆناخی سفر تا دوو ساڵ قۆناخێکە زۆر حەساسە زۆر گرنگە دایک و باوکان وشیار بن ڕۆشنبیر بن ورد بن لە پەروەردەکردنی منداڵەکانیان. ئێمە زۆر کات بێئاگاین لەوەی کە مناڵە جارێ عەقڵی پێی ناشکێ جارێ هیچ نازانێ فێری کۆمەڵە ڕەفتاری دەکەی بێوی خۆت ئاگادار بیت. ئێمە زۆر کات گەنجمان هەیە 18 ساڵە 17 ساڵە کۆمەڵێ ئەفکار و ڕەفتاری هەیە سێرەکەی لە منداڵی لە شەش ساڵیەوە فێر بووە لە چوار ساڵی فێر بووە بێ ئێمە بێ ئاگاوین بڵێین وەڵا منداڵە جاریش نازانێ بۆیە دەڵێن زانایان ئەو ئەوانی کە لە بوارەکانی مناڵا دەنووسن دەڵێن منداڵ لە سەرەتای سفر بۆ دوو ساڵ دوو بۆ چوار ساڵ قۆناخێکە پێ دێ پەروەردەی دەگمەن کە ئەم پەروەردەیە لەم ماوەیە زۆر دەگمەنە گەر بە باشی و چاکی ئەنجایم بدەی لە قۆناخی شەش بۆ دوانزە لە دوانزە بۆ 18 پەروەردەیەکی جوان دروستەکە بەڵام دایک و باوکێک بێ ئاگا بن لەوەی کەوا هۆشیار بن لە خوێندنەوە هۆشیار بن لەوەی کە منداڵەکانیان بە کۆمەڵێ ڕێگا فێری پەروەردەیەکی باشی بکەن جا پەروەردەکە جەستەیی بێ معنەوی بێ گرنگە بەڵام پەروەردەیەکەی پێوتە سۆزداری ئەمە چی پێوترێ؟ ئێمە زۆر لەمەیانە فەراخمان هەیە. دقت بە زۆر کات دایک و باوکان لێمانە پرسن مامۆستا وەڵای من لە ژووری باش، لە کەرەستەی باش، لە خوێندنی باش، لە پارەی باش، هەمووی بۆ تەرتیب کراوە. بەڵام ئامادە نییە دوو گفتوگۆی لەگەڵا بکە. سەرەکی منداڵەکە سمێنێ منداڵێکی گۆشەگیر دروستەکە، سێکی منداڵێکی کەمدوو دروستەکە، سێکی منداڵێکە بە دوور لە کۆمەڵگا دەبێت. بۆیە سەیرکەی دایمە ڕخنەی ئەوەمان هەیە ئێمە هەموو شتەشمان بۆ مناڵەکانمان کە سێکین ئەنجامەکەی بە خراپ هاتووە هێشتا ئەستەکەین لەو ئاستەیان نییە فڵان مناڵی فڵان کەسە بینی ئەو هەموو شتانەشی بۆ جێبەجێ نەکراوە بەڵام سەیرەکەی مناڵێکی زۆر زۆر باش دەرچووە هۆکارە ڕئیسەکەی دەگەڕێتەوە بۆ دایک باوکان چەندێک کاتیان هەیە بۆ پەروەردەکردنی منداڵەکانیان ئەوەی ئەمڕۆ ئێمە دیقەتین بەداخەوە مەوکو بۆی کە دایک باوکان هۆشیار بن چونکە ئێمە لێرە قسە ناکەین قسەکانمان negative بۆی کە دایک باوکان خەمبار بەڵام قسانێک ئەکەین کە گرنگە هۆشیار بین قسەکانی ئێمە بۆ هۆشیار و ڕۆشنبیری خەڵک بێ ئەویش ئەوێ دایک و باوکان ئەونەی خەریکی کۆمەڵە شتی لاوەکی خۆیانن ئەونە خەریکە شتە سەرەکیەکانی منداڵەکانیان نین. یانی ئەمە یەکێکە لەو کارەسەتانە کە ئێمە لە ئێستا ڕووبەڕوومان ئەبێتەوە. باشە ئەوە ئەرکێکی قورسە لەسەر دایک و باوک و زۆر جار منداڵ پشتگوێ ئەخورێ لە بابەتی مەسەلە ئەرکێکی قورس نییە، مەسەلەکە تاقەتە. مەسەلەکە مەیلی نییە. ئامادەیە مناڵ بخەنەوە بەڵام ئامادە نین جوان پەروەردەی کەن. ئامادەیە مناڵەکەی جلوبەرگی جوان کا دەبێت بەس ئامادە نییە دوو دەقە دانیشێ لەگەڵ یا قسەی جوانی فێرکە. ئامادە نییە کۆمەڵە شوێنی باشی پێ نیشان با. ئامادە نییە کۆمەڵە ناوەندی باش هەیە کاتی بۆ تەرخان کا کە بە هەشمان هەیە دایک و باوکی زۆر جیاوازمان هەیە. من لە ماوەی ڕابردوو لە شوێنێک بووم باوکێکمان هەبوو ینی لەگەڵ دایکەکەی هەردووکیان مامۆستا بوون. هەردووکیان کاتێکی زۆر ینی کەمیشیان هەبوو ئەم فریای داوامەکە باوکەکە چی ئەکرد ڕۆژ لەگەڵ داوامەکەی خۆیان ئەهاتۆ نێژ مناڵەکەی بە پاساشۆکە خۆی هاچێ مناڵەکانەکە بەڵام لەو مەسافەی مامۆستا ئیسفادم زۆر کردو لە هاتوچۆکنی مناڵەکانم هەموو چۆن کاتێ من بۆ خۆم لەیان مەجالێ و قسە خۆش و کۆمەڵشتی جوانیان پێ لۆسەشۆ دێمەوە لاین بۆ خۆمان شتێکە خۆین ئەنجایانێنمەوە ماڵەوە. ئەڵێ مناڵەکانم سەوایان لێ هاتەوە بووینەتە هاوڕێ هەر شتێکیان پێ مەڵێ بەسەر چاوانیە بۆ باوکەکە پەیوەندیکی باشی دروست کردووە دایکەکە بە هەمان شێوە پەیوەندیکی جوانی لەگەڵا دروست کردووە بەس ئەم لە ڕۆژەکە سەعاتێک بینێ دوو سەعاتێک بینێ مناڵە ئامادە نییە گوێ لێ بگرێ ئەڵێ چی چی بکەم یان بە پێچانەوەکە و خاڵێک تریش کە زۆر گرنگە بە دایک باوکان تکایە ببنە پێشەنگی منداڵەکانتان ئێمە ئەمەش مشکلێکی ترەکە. مناڵ بۆمان دروستەکە لە پەروەردەیە دایک و باوک نابنە پێشەنگ بۆ منداڵەکانیان. کۆمەڵە پرسیاری لێکا دایکەکە ئەڵێ دەلاسۆ من نایزانم ئەمە پرسیارانەی تۆ لە چیەکی. ئەگەر دایک و باوک نەبێتە پێشەنگ ڕەنگە منداڵەکە خۆی پێشەنگێکی تر هەڵبژێرێ. خەڵکانێک گاتە پێشەنگ ڕەنگە تۆ هەر حەزیشی پێی نەبێت. بۆیە لە کۆمەڵگای ئەمڕۆیە دایک و باوکان گرنگە سێ خاڵ جێبەجێ بکەن. یەکەمیان ڕۆشنبیریی باشیان هەبێ بۆ منداڵەکانیان جا لەو قۆناخەی کە هەن و لە دوای ئەوەش کە تێپەڕێنن. دووهەمیان دایک و باوکان بتوانن بینەری ئەم بەرنامانە بن، بەشداری سیمنار بکەن، بەشداری ئەو کۆڕانە کەن کە ئیسفادەیان بۆ ئەوان هەیە. خاڵی سێیەم کە گرنگە منداڵەکانیان ئاشناکەن بە کەسانێکی باش. سوپاس بۆ خوا ئێمە کۆمەڵە خەڵکانی باشی خۆتان ئاسا لەم کەناڵانە لە خەڵکانی دەرەوە خەڵکی باش هەیە. بەڵام ئێمە کەمتەرخەمین لەوەی کە نامانێ هەنگاوی بۆ بنین. بۆ ئایا بۆ کاری دوو ئیشەکەمانەوەیە، سێ ئیشەکەمانەوە. چا من لە ماوەی ڕابردووە باوکێکی بەڕێز وتی مامۆستا وەڵی جاران یەک ئیشمانە بوو بەڵام مناڵەکان و خێزان و تۆزە دڵخۆشیمانەوە زۆر زۆر باش بەڵام ئێستا من فریای سێ ئیشەکەوم بەڵام فریای مناڵەکەم ناکەوم. هێشتا بە خێزانیشەوە هەوڵە یانی چوار ئیشەکە هەوڵە هێشتا سێرەکە هێشتا مناڵەکەی هێشتا کەمی هەیە فریای مەکتەب عالیەکەی ناکەوێت فریای پێداویستەکەی ناکەوێت بۆیە ئەگەر بینە سەرەوەی کە دایک باوکان گرنگن تکایە ئەگەر لە ڕۆژێکا لە 24 کاژمێرە تۆ هەر ئەڵێی من مەشغوڵم کارم هەیە ئیشم هەیە مەجالی پەروەردەکردنی مناڵەکەم تۆزە قورس بێ هەر ڕۆڵی دایکە چونکە ئەمە ئەم قسەیەمان هەیە کە ئەمە ڕاستە پەروەردەکردن بە دەست دایکە یعنی ئەمە لە پەروەردەشا بە دایک باوکان ئەڵێین بەڵام باوکی ژوڕێکی گەورەی هەیە لە پەروەردەکردنی منداڵەکەیە گەر دایکێک لە بەیانیەوە تا ئێوارە پەروەردەی منداڵەکەی بکە کە هاتەوە مناڵەکە وتی باوە دایکم نایەڵێ ئەوە بکەم کەوتی قەینا دایکت وازە دایکی بنەوە بیکە کەواتە پەروەردەکەی دایکی فەشەل پێێنێت کە من زۆر لە ڕۆژگاری ئەمڕۆ ئەمەمان زۆر هەیە زۆر کات باوکان پێچوانی دایکانن بۆیە ئەو دایکێک کە ماندووە بە پەروەردەکەی مناڵەوە چێکی باوکەکە لەو لاوە تیکیاتەوە. زۆر باشە یانی زۆر جار قسەکردن ئاسانە یانی ئێستا تۆ باس لەوە کە ئەڵێی پەروەردە لە سفر بۆ دوو ساڵ زۆر گرنگە ئەما بێت توێژینەوەی لە پشت بێ یانی هەر قسە یانی چۆن ئەڵێی سە دایک و باوکێک گوێ لێ بگرێ ئەڵێ مناڵ تا دوو ساڵ هەر شیر ئەخوا ئاگای لێ هیچ نیە یانی من حەزەکەم بزانم ئەو research انە چین ئەو بەحسانە چین لەسەرەوەی کە باس لەواکە کێ باس لەواکە ئەڵێ بێ منداڵ لە ئەوەنە بۆ ئەوەنە ئاوا بێ ئایا سفر بۆ دوو ساڵ ئەوەی تۆ باسیەکەی چۆن ئەکرانی چۆن پەروەردەیەکی شێوازەکەی چۆنە کێ پەروەردەیەکە ینی کاتی پەروەردەکەی چۆنە ئەو ینی ئێشتا شیرە خۆ هێشتا نازانێ ئەگەر با بڵین ئازارێکی بێ بڵێ ئەم ئازارم هەیە ینی ئەو شێوازە پەروەردەیە یان ئەو ئەو زانا گەورانی کە لە بواری پەروەردە قساکەن لە سفر بۆ دو ساڵ چیان وتو چیان ئەوانە لەسەر ئەو بابەتە قساکەن؟ کاک دانا گەر دیقەتت داوێ منداڵ کە لە دایک ئەبێ پێویستی بە کێ پێویستی بە دایکێتی کە ئێمە دەڵێن سفر بۆ دو ساڵ یەکێکە لە هەرە قۆناغە گرنگەکان کە دایک پەروەردەی منداڵ بکە منداڵ لە قۆناخی یەک مانگیەوە دەست پێ یەکات تاوەکو چوار مانگی کۆمەڵە حاڵەتی تەنها شیرخواردن و خەوتنە بەڵام ئەگەر لەو فەراخەیە کە ئەمە پێ ئێمە بێئاگاین لە پەروەردەکردنی ئەو منداڵە دایکمان هەیە بێئاگا لەوەی کە منداڵەکەی زۆر کاتی باتێ هەر تەنها شیرەکە نییە. ئەم منداڵە پێویستی بە چییە؟ پێویستی بە سۆزی دایکە، پێویستی بە باوەشی دایکە. سۆز جیاوازە لە پەروەردە، باسی بە تاکید. ئەمە ئەمە لایەنی ئەخر ئەمە لایەنە گرنگەکەیەتی کە منداڵمان هەیە لە ئێستایا تەمەنی 18 ساڵە لایەنی سۆزداری لاوازە. ئێ خۆ ئەمەش پەروەردەیە. ئێ خۆ زۆر کات ئێمە گەنجمان هەیە لایەنی عاتفیەکی زۆر لاوازی هەیە، لایەنێکی هەیە کە ناتوانیت دوو قسەی لەگەڵا بکەی یەکسەر پێتاقەتە بێ، یەکسەر جێت کاک دەهێڵێ. ئەوانە زیاتر ئەوانەن کە بە دایکیان تاکید بەڵام نەماوە یان گرفتێکی عایلی لە خێزانیانا هەبوو جیابوونەتەوە بەڵام ئەوی دایکێ بێت دایک مناڵی خۆی هەر خۆش دەوێ و سۆزی خۆی هەر باسی پێ ئەوە ئەدا ناکەین لەگەڵ کە مناڵ دایکی خۆش نایە بەڵام ئێستا ئێمە case مان لایە دایکمان هەیە لە ڕۆژێکە کە مناڵێکی تازە لە دایک بووە تقریبا 5 ساعت 6 ساعتەی بینێ ئایا لەگەڵ دایکێکا فەرقی نییە کە لە 24 کاژمێرە بەردەوام contact لەگەڵ مناڵەکەیا هەبێ؟ بە تاکید ئەمە جیاوازیەکی 5 هەیە. سەعات دەیبینێ 5 سەعات نایبینێ؟ 5 ساعت دەیبینێت. بۆ ئەوی تر لە لە کوێ؟ بەیانەکەی ڕوات لە بۆنە لە دایەنگەیە داناوە شەو دێتەوە ئەو پەڕی شیردانێکە چەند کاتێکە تۆزە لەگەڵیا بێت دوای مناڵەکە ئەخەوێ. ئێمە ئەمە پێوەتێ چی؟ ئەم دایکە لەگەڵ دایکی کیا فەرقی نییە؟ چۆن لە پەروەردەیە گۆڕانکاری دروست ناکە بە تاکید. ئەی ئەم منداڵە لە قۆناخی ساڵ کە تێ ئەپەڕێنێ جموجوڵی تێ ناکەوێ؟ ئەم منداڵە وردە وردە فێری هەنێ وشەی جیاواز نابێ؟ گەورانی لەسەر ئەم بابەتە قسەیان کردووە؟ زۆرن ئەو کەسانە گەر ئێمە ئێستا لە ناوەکانەوە بیلێنەوە هە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم هەر بۆ خۆی نمونەیەکە کە ئامۆژگاریمانەکە ئاگاداری منداڵەکانمان بین. هەر لە قۆناخی سەرەتاییەوە، هەر لە قۆناخی منداڵییەوە. ئەوە دیقەت بە زۆربەی ئەو زانایانەی کە هەن، ئەو زانایانەن کە بۆ نمونە وەکو ئەرستۆ، وەکو فرۆید، ئەمانە کە کۆمەڵێک کەسن باسێکن. بەڵام ئێمە ئەگەر بینەوە سەر ئەو کەسانە خۆ فرۆید نمونەیەکی زۆر زۆر ناشرینە لە پەروەردە. ئەخر خۆ مەرج نییە هەر نمونەی ناشرین نییە بێ، نمونەی جوانیش هەیە. ئێمە بۆیە باسی ئەوانە ناکەین بۆی کە بە گشتی یانی شتەکان کۆگەینەوە. کۆمەڵی مامۆستای زۆر بەڕێزمان هەیە لە کوردستانە کە باسی ئەو بابەتانە ئەکەن کە تکایە ئامان وریا منداڵەکانتان بن. قۆناخی 0 بۆ 2 کە تۆ ئاماژە پێ قۆناخێکی چۆنە کە تۆ مناڵەکە جارە شیرە خۆرە هێشتا یانیشتی نییە. ئێمە مناڵمانەی ساڵێک و نییە موبایلێکی بەرێ بزانن چۆن بەکاریێنێت. خۆ ئەمە ئەمە مناڵە لە کوێوە فێر بێ؟ ئێ مناڵە ئەگەر کۆمەڵەشتی جوانی سەرەتایی فێرکەی پەروەردەی پێ ناوترێ؟ منداڵێکە ئێستا من خۆم منداڵمان لە نزیکەوە لایە تەمەنی ساڵ و نیوێکە دایکەکە فێری ئەوەی کردووە کە خۆی کە نوێژەکە لە تەنیش خۆی دایانێ باشە ساڵ و نیوێکە لە تەنیش خۆی دایانێ لە سای دایکەکاتەوە ئێمە پەروەردە نییە دایک و باوکە لە بەرچاو منداڵە بەردەوام کۆمەڵشتی باش و جوان ڕفتار ئەنجامەدەن ئەم منداڵە لە گەورەبوونا ئەنجامی نادا بۆیە ئەڵێ کۆمەڵناسان ئەڵێن دایک و باوکان شتانێک ئەنجام ئەدەن بێوی بێ ئاگام لێ مناڵەکانیان دووباری دەکەنەوە. ڕاستە بەڵام ئەو بۆ تەمەنی 0 بۆ 2 ساڵ نانی بە تاکی کاک دانا چۆن چۆن ئەگەر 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 توێژینەوە بخوێن تۆ لەسەر منداڵی ساڵ بۆ 2 ساڵ ئایا لەم قۆناخەیە منداڵ چی فێر دەبێت؟ مناڵ هەر وشە فێر نابێت. منداڵ لەم قۆناخەیە ئەو شتانە دەکاتەوە کۆمەڵێ شت هەیە کە تۆ ڕەنگە تەسەور نەکەی ئێمە دایکمان هەبوو لە لە ماوەی ڕابردوو مناڵەکەی تقریبا ساڵێک و هەشت مانگە وتی مامۆسا لە دەم دەرچوو تەلەفۆنێکم کرد شتێکم بەکارێنا شتێکی ناشرین بەکارێنا وتی سێرم کرد تقریبا ڕۆژێ دوایەوە هەمان شتی منی بەکارێنایەوە بێ خۆم هەست پێ بکەم. کە ینی بۆ هینالم کە ئینیەوە بێ کە باسی بکەم چی بووە بەڵام ئێمە بێئاگاین لە هەنێ شت کاک دانا جای ئێمە وازانی کە مناڵی ئێستا یا مناڵی ڕابردوو هەر لە قۆناخی 4 ساڵ و 5 ساڵ و 6 ساڵ ئەمانە وردەوە دەفێر بێ ئەمە قۆناخی جیاوازە قۆناخی 0 بە 2 ساڵ قۆناخێکە تەنها ئەبینێت لە دوو بە دواوە جێبەجێ ئەکات لە چوار بۆ شەش ئەو شتانەکە کە تۆ مەیلی پێی نییە. لە شەش بۆ دوانزە قۆناخێکە ئەبێ زۆر زۆر وریا بیت بۆ دیقەت بە زۆربەی ئەو دایک و باوکانی کە ئێستاکە گیرۆدەن بە دەست منداڵەکانی لە قۆناخی شەش بۆ دوانزەیە خۆ ئەو دیقەت نەداوە زۆر کار ئێمە لە دایک و باوکانی بیستن ئەڵێ چی خۆزگە هەر بچووک بوونایە بەخوار بە بچووکی باش بوون بۆ لە قۆناغی شەش بۆ دوانزە مناڵێکە ئیتر کۆمەڵە شتە بینێ خەڵکە بینێ کۆمەڵە شتی جیاواز دەبینێ بۆیە سێگە پێی کۆنترۆڵ ناکەی بۆیە بابەتەکە ئێمە لەسەر ئەوەیە منداڵ چۆن پەروەردە بکەین بۆ داهاتوو. دایک و باوکان گرنگە ڕفتار و کردارەکانی خۆیان کە ئەنجامی ئەدەن لەگە خێزانیان لەگەڵ هاوڕەکانیانە لەگەڵ کەسانی کە شێوازێکی تەندروست بێ. منە لەم شەو گوێم لە مامۆستایەکی بەڕێز گرت دەڵێ ئێمە زۆر کات وا دەزانین ئەو شتانەی کە دەیلێین کاریگەری دروست ناکە لەسەر چواردەورمان. بەڵکو بە پێچانەوە زۆر بە شێوازێکی جێگیر دروستیەکە کە تۆ بێوی بێ ئاگا بیت. ئێمە زۆر کات باوکمان هەیە دایکمان هەیە کە ڕفتاری ناشرین بەرامبەر هاوسەری بەکارێناوە یان کۆمەڵێ بابەتی پەروەردەی جوان لە ناو ماڵە بەکار نێنا دوای ژێ مناڵەکەی بێ بە عالمێکی باش دەرچێ بە ئیمامی ڕەبانی دەرچێ بە پێچانەوە ئەم چۆن ئەمە دروستە بێ و پێچانەش دایک و باوکمان نییە مناڵێ ڕەنگە ئاگادار بنێەوە لە کەناڵەکان ڕاگەیاندن زۆر کە باسی کراوە مناڵ هەیە تەمەنی دوو ساڵ و شتێکە ئەتوانێت قورئان بخوێنێ. بەڵام ئەمە بڵێ نەمانە دەگمەنن ئەی باشە خۆم دایک و باوکە مناڵەکەم جیاواز دەکەم ناوی کەس نەخێر بەڵام هەوڵی ئەم جیاوازە لە هەوڵی ئەو ئەم تۆزێ خۆی ماندووەکە ئەم تۆزە کاتی داوە بۆیە دیقەت بە نێما لە ماوەی ڕابردووە کەسانێکمان هەیە لە کە لە دەرەوە جاجا پەیوەندیمان هەیە ئەیان و ئێمە لە وڵاتێکی وەکو بەریتانیا تۆزە پەروەردە لۆچە قورس بێ بەڵام لە ڕووی خزمەگوزاری و سێرڤیسۆمانەوە کە شتی باش هەیە بەڵام ئێمە لێرە خۆمان من وەکو خۆم تەرخان کردو بۆ مناڵەکان سپاس بخوا مناڵەکەی ئێستا یەکێکە لەو مناڵانی کە تەمەنی 12 ساڵە ماشەڵای لێ بێ یەکێ لەو کەسانی کە لەوێ وەکو زانایەک وایە وتێتی ئەم منداڵە زۆ زۆ ئەبقەریە لە چی ئەبقەریە دێ ماشەڵای لێ بێ مناڵە ماشەڵا نزیکەی سێ جوز قورئانی لەبەرە. باش مامۆستا گەشتیار یەکێک لەو ناوەندە پەروەردەیە گرینگانەی کە پێویستە منداڵ تیایدا پەروەردە بێ کە ئێمە هەمیشە باسێکین پەروەردە پێش فێرکردنە بابەتی پەروەردە و فێرکردنە کاتێک منداڵ دەچێتە قوتابخانە بەڕای بەڕێزتان ئەمە کاریگەری هەبووە لەسەر داهاتووی نەوەکانمان و توانرا وەکو پێویست بابەتی پەروەردەیی لە خوێندنگاکاندا بە منداڵ بوترێتەوە یان ئێستا بینین سەرەڕای کە قوتابخانەکانیش بووە بە دوو جۆر یانی چینایەتیەک دروست بووە ئەهلی و حکومیمان هەیە سێرەکەین گۆڕانکاریەکی زۆر هەیە گرنگی دانەکان جیاوازن بابەتە فێرکاری و پەروەردەیەکان جیاوازن سەرنجت چییە لەسەر ئەمە؟ بابەتی ئەگەر خوێندنە حکومیەکان ئاماژە بکەین بە ئەهلیەکان ئەمە وەکو هینێک نایلێن بەڵام جیاوازیەکی زۆر زۆری هەیە چونکە ئێستا لە سەردەمی ئەمڕۆدا مامۆستا سەنتەر نەماوە ئەبێت تەلەبە سەنتەر بێت. ئەمە یەکێکە لە تەکنیکە غەڵەتەکان کە ئێستاکە لە ناو کۆمەڵگای ئەمە پەرپا ئەکرێ بۆ خوێندن. منداڵێک کە ڕاتە خوێندن ئەوێ فێری شت بێ فێری زانیاری بێ منداڵە هەر دابنیشێ هەر دابنیشێ هەر گوێ بگرێ هەر گوێ بگرێ ناکرێ بەڵکو دیقەت بن زۆربەی ئەو منداڵانەی کە لە ناوەندێکی پەروەردەی جیاوازتر تەعامول ئەکەن یاخود ئەخوێنن یعنی جیاواز تەعامول ئەکەن یعنی مەسەلەن زۆر کات هەمان بووە. ئەمەش من نامێ لێرە ئەمە بێتە ڕیکلامە یان شتێ لەو بابەتانە، بەڵام بەڕاستی جیاوازیەکی گەورەی دروست کردووە بۆ ئەو دایک و باوکانی کە خەمی مناڵەکانیان نەخۆن بۆ کۆمەڵە شوێنی باشترە. من ڕیکلام نییە بۆی کە مناڵەکان بچنە شوێنێکی ئەهلی یان ئەو بابەتانە، بەڵام ئەکرێ لە دەروی فەراخی مەکتەبەکەتە ناوەندێکی پەروەردەییە، کۆمەڵە ڕێکخراوی زۆر زۆر باش هەیە لەوێ پەروەردەی منداڵەکەت کە، بەڵکو کاریگەریکی باش هەیە، چونکە منداڵ هەر نابێ پەروەردەی دایک و باوکی بێ، بەڵکو گرنگە کۆمەڵە مامۆستا هەبێ بەدەل لەوە. بۆیە دیقەت بێ، من زۆر کات دایک باوک تەلەفۆنمان بۆ کاڵە مامۆستا گیان وەڵی من زۆر شتی پێ ئەڵێم و جێبەجێ ناکە، بەس دوێنێ بەڕێز باسی شتێکت کردووە باوەڕکە من نزیکی یەک مانگە بوومە تەفلیم بەدەستەوە ئەڵم کەم دەست شۆ کەم دەست شۆ جام ناڵمان هەیە بۆ نها کۆمەڵە دەستی زۆر زۆر شوە هەر وەکو هەندێک خۆی هەیە. لات ئەو خۆی کێلات ئێمە وتمانە دەست شۆردن ئەو نە زۆر باش نییە بە پێی پێویست باشە ئەبێ مشازە دەستان شۆرن نابێ شەوان ئەو نەدرنگ مێنەوە نابێ موبایل ئەو نە بەکار بێنن بۆ دایک باوکەمانە بەکارێ ناوە پێشی وتووە مامی خاڵێم بەڵام سێکە لە ناوەندە پەروەردەیەکە لە برێ مناڵەکانی چواردەوری جێبەجێکە بۆ نە محەممەد دەرەکەی ئەڵێ ئەمڕۆ محەممەد یاری نییە لەبەر خاتری کە پابەند بۆ بە ئەوەی کە کۆمەڵشتی جوای جێبەجێ کردو سەرەکانیش هەوڵ ئەیاوکو هاوڕەکەی بێ بەڵام نەک بەراوردی بکەی بەڵکو هاندانێک دروستکەی کە ئەم منداڵە چای لێ بکات. گەشتیار محەمەد ڕێنمای کاری پەروەردەی سوپاس بۆ ئامادەبوونت. دەستان خۆش بێ و سەرکەوتوو بن ان شاء اللە.